لە گەنجە هەندێ جار حاڵەتێک دروست ئەبێ برایانی خۆم ئەبێ گەنج زۆر بە وریایی تەعامولی لەگەڵا کە سێرەکەی زەمەنێک لە عومرت دەسەبێ بۆ هەرچی ناوێ بەدەستەوە باشە باشە بۆم بۆچی ئەوهام سێرەکەی پەنجەرەکان داخرا دەرگاکانە لێ داخرا خوا ئیشێکی پێتە ئەتبا بۆ شوێنێ تۆ نایدۆزیتەوە بڕۆ نەترسی دۆستێکم هەبوو پێکەوە مدەتێک لە سلێمانی شیرمان ئەفرۆشت هەموو جارێ ئەیوو ئەیوو مامۆستا دەسم بۆ هەرچی ئیشە برد ڕێک ئاوەکو سەدێکی گەورە تەپ زەرێکی باشم ئەکرا هاتمە دواوە ئەو ئەم شاگردیم ئەکرد ئەچوم بۆ ئەم دوکان ئەوە ئەوە هیچ ئەو تەسی سبحان الله ئەو ئەم مێزە بچووکەم لێرە داناوە ئێستا تێ ئەگەم ئە ئەمە لە هەر هەمویان زیاتر پیا ئەکە ئەی خوا ئەویست بمهێنێ بۆ ئێرە بە زۆر ئەی زۆر کاتیش ئەها بە مێشکمان باشە من بۆ وەکو ئەو خەڵکە لێ مێزە دانەنێم ئەیوە عەقڵم ئەوەی نەئەکرد کورە مێزی چی دابنێم ئاخر کورە خۆ ئەوە خۆیان ڕیزێکن ئاخر منیش بچم لە پەنای مێزە دانم چۆن ئەبێ ئەی تا ڕۆژێ یەکێک لەو ڕەفیقانە وتی باشە تۆ بۆ نایەی تۆش لە پەنای ئێمە بوەسی کورە خوا هەر ڕسێ ئەنێرێ ئەی سبحان اللە دەسم پێکرد سێرەکەم خوا هەر خۆی ئەیە بمهێنە بۆ ئێرە بۆیە هەرچی دەرگایە ئەی ئەچوومە شوێنی وەها ئەی زۆر ڕاقی بوو 600 دینار ئەو کاتە زۆر زۆر بوو ئەی ئەیان و شاگردی لێرە بە 600 دینارە ئەی کە ئەچووم ئەی دەستم ئەکرد بە ئیشەکە ئەی وەڵاهی ئەوەندە بە ئیخلاسەوە ئەم کرد ئەوش ئیلا شتێکم لێ قەوما کە دەرم کەن بای ئەوە بێ کە بڵێن بە کەڵکی ئێرە نایە بڕۆ ئەویا جارێ لە مەتعەمە قاپم ئەشکان ئەی جارێ کور ئەو شتی وام لێ بەسەر هاتوو مەپرس ئەی دوایی سەیرەکەم خوا ئەوێ ئەو دەرگانە بگرێ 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 لە ئەخیرا لەم دەرگایەوە ڕسقەکەی منی داناوە وەرە لێرە ئەسپی خۆ تاودای عەبد بۆیە قەت ئینسان نەترسێ لەوەی دەرگاکانی لێ دائەخرێ بۆ شوێنێ ترت ئەبا بۆ جێگەیەکی ترت ئەبا زۆر بە ئارامی هەنگاو بنێ ئەو قاچانەی کە هەڵی ئەگری زۆر هێواش داینێ وا تەسەور مەکە وابزانی بەرەو هەڵخزان ئەڕۆی هەمیشە ئینسان حفزێکی ئیلاهی تایبەتی لەگەڵایە بەرەو سەرکەوتن ئەڕۆ.